ناتوانم، ئەگینە نانی نێوەڕۆم بۆ ئامادە کردن. بەخێربێن، سەرچاو، بەخێربێن یاخوا، سەرچاو، خەجاڵەتم، بەخێربێن، ماندووم کردی، بەخێربێن. نا سوپاس، وەڵای حەزمان کرد بێینەوە بۆ ماڵتان. بەخێربێن، سەلامەت بەخێربێن، سەرچاو، تۆ ئیسراحەتت بەخێربێن، کردووە کە بچی بەخێربێن، سەرەوە. بەخێربێن، ناینە ناو ماڵەکە، هەر سەرچاو. لێرە ئەوەستین. بەڵێ. ئەڵێم تۆ ئیسراحەتی خۆت بکە لە ژوورەوە، با ماندوو نەبی ناینە ژوورەوە، هەر لێرە ئەوەستین. بۆ بۆ؟ ئەخە با ماندوو نەبی. نا نابێ بێ بێنە ژوورەوە، دانیشن، شیرینیە بخۆن، چۆنە بێ ئاوێ بخۆنەوە. ئێوە مانوو بوون، گەڕاون، یعنی لەسەرمانە خزمەتتان بکەین. یعنی ناتوانم، ئەگینە نانی نێوەڕۆم بۆ ئامادە کردن، بەخوا ناتوانم. سپاستان ئەکەم، بەڕێزن، یاخوا بەخێر بێن. خۆشحاڵ بووم بە بینینتان، بە دیدارتان. ماندوو نەبن، خوا پشتیوانتان بێ، تەمەن و ژیان و ماڵتان پڕ بەرەکەت بێ ئینشاءاللە. گوڵباران بۆ ماندووبوونتان. سپاستان مامۆستا گیان، وەکو بەڕێزتان چۆن پاڵپشتی، چۆن ئەم پرۆسەی سەرژمێریە بە گرنگ ئەبینن؟ وەڵا من خوازیار بووم نەتەوەشی تیا بوایە، وەکو بیستومە ئەڵێن یعنی نەتەوە یعنی پشتگوێ خراوە لەم سەرژمێرەیە. یعنی گرنگ ئەوەیە ئێمە لە کەرکک دەنگی یەکەم بێنین و ئاڵای کوردستان لە سەر قەڵای کەرکک بە ئازادی بەرزکەینەوە. ئەوە زۆر زۆر گرنگە بەلای منەوە. مامۆستا، هیچ شعرێکە ئامادەیە؟ هیچ شتێ لە خەیاڵایە کە بۆ کەرکوکە وتبێ، کە بۆ کوردستانێ نووسیبێ بەم نزیکانە؟ کەرکوک هی کورد و هی پێشمەرگەیە. سووری خوێناوی مامە ڕیشەیە. قەڵای کەرکووک و گوڵ و نەمامی سوورە بە خوێنی ئازاد هەورامی. ئەمە ئێستا وتم، هەر ئێستا بۆم هات، ئیتر چی بکەم؟ دەنگت خۆش بێ مامۆستا گیان. تەندروستی چۆنە؟ تەندروستیم وەڵی دوو مانگە بێ لەو دەرگایە نەچوومەتە خوارەوە، ناتوانم و زۆر نەخۆش بووم. چوومە ناو تەنورەکەشەوە، تۆزێ ترساشم، یعنی تەنورەکە تۆزێ خۆم تەنگە نەفەسیم لەگەڵایە، بەڵام سپاس ئێستا باشم. ڕەنگە یەکێ دەستم بگرێ بتوانم ئەلەو قاڵدرمانە بێمە خوارەوە. ئیتر ئاوایە، یعنی تەمەن کە ئەڕاتە پێشەوە نەخۆشی شاڵا و دێنێ، بەڵام سپاس بۆ خوای گەورە ورەم بەرزە، یعنی ئیشاڵا یعنی نەخۆشی وام لێ ناکە، پشت بەخوای گەورە، کە نەتوانم بخوێنمەوە و بنووسم. ئیتر خوێندنەوە و نووسینم بەردەوامە، ئەوەش بۆ من ژیانێکی کەیە. لەگەڵ کێ ئەژی ئێستا؟ لەگەڵ کێ ئەژی ئێستا؟ خۆم و خێزانمم، دوو کەسین. ئەویش وەکو من زۆر جار بە گۆچانە ڕوا، یعنی نەخۆشە و تازە لە نەخۆشی سەرەتان ڕزگاری بووە و بەڵام یانی کاریگەری لەسەر قاچەکانی هەبووە و قاچەکانی لاوازن، یانی زۆر جار ئەویشە بێ بە گۆچان بڕوا. ئیتر سپاسی خوا ئەکەین، ئەژین، الحمدللە، سپاس بۆ خوا، یانی ورەمان بەرزە.